لیارێکی قۆناغی چوارگۆشەی زێڕینی خولی تۆپەپێی لاوانی یانەکانی عراق لاوانی یانەکانی زەورا و مینا لە پێی ناوگەیشتن بە یاری کۆتایی خولەکە لەسەر یاریگەی یانەی هەولێر ڕووبەڕوو یەکتر بوونەوە. لە نیوەی یەکەمی یاریەکە یاریزانانی هەردوو یانەکە ئاستیان لە یەکترەوە نزیک بوو، کەمترین هێرشیان بۆ سەر گۆڵ یەکتر هەبوو. ئەگەرچی تا ڕادەیەک یاریزانانی یانەی مینا باشتر بینران، بەڵام نیوەی یەکەم بە ئەنجامێکی سپی و بەبێ گۆڵ تەواو بوو. گرنگترین ڕووداوی نیوەی دووەم لە خولەکی 56 بوو کە مورتەزا مازن لە یانەی زەورا دوای وەرگرتنی دووەم کارتی زەرد بە کارتی سوور لە یاریەکە کرایە دەرەوە. دوای ئەوە یاریزانانی هەردوو تیپ کەوتنە جووڵە. حەسەن عەلی هێرشبەری زەورا بەم شوتە هەڕەشەی لە گۆڵی مینا کرد، تۆپەکەی بەرستوون کەوت. خولەکی 66 حوسێن مەکی دەرفەتێکی ئاسانی بۆ پێشخستنی مینا لە یاریەکە بۆ هەڵکەوت کە چی بە هەدەریدا. جارێشتر یاریزانانی مینا هەڕەشەیان لە گۆڵی زەورا کرد. محمد رشیدی بەرگریگاری زەورا یانەکەی پاراست. خولەکی 72 حوسێن مەکی لەم حاڵەتە داوای لێدانی سزای کرد، بەڵام ناوژوان بە بیانوی نواندن کارتی زەردی دووەمی لە یاریەکە پێدا و بە کارتی سوور کردیە دەرەوە. دوای ئەوەش ئەگەرچی یاریزانانی مینا مەترسیدارتر دەرکەوتن لە هێرشەکانیان بۆ گەیشتن بە گۆڵی زەورا، بەڵام ڕووداوە گەورەکەی یاریەکە کەوتە خولەکی 90+2 کاتێک مستەفا نەواف بە ئەسیستی حەسەن عەلی هاوڕێی گۆڵی یەکەم و پێشکەوتنی زەورای لە یاریەکە تۆمار کرد. ئەم گۆڵەش بۆ ناونیشانی کۆتایی یاریەکە و زەورا یاریەکەی بە گۆڵێکی بێوەڵام لە لاوانی مینا بردەوە. بەختێکی باشتر بۆ تیپی مینا، پیرۆزە لە یانەی زەورا لە جەماوەر و یاریزانان بۆ هەوڵ و ماندووبوونیان. بەڵێم بە جەماوەری یانەکەمان دەدەین بۆ بردنەوەی جامەکە. بەناوی خوای گەورە، هەزار زار پیرۆزە لە یانەی زەورا، بەختێکی باشتر بۆ یانەی مینا. ئاستێکی باشمان پێشکەش کرد، یانەی میناش تیپێکی باش بوون، تۆپی پێکی جوانیان پێشکەش کرد. سپاس بۆ ستافی مەشق و جەماوەر، سپاس بۆ برایانی یاریزانم. ئینشاءەڵا لە شەقامی شارجە لە بەغدا ئەهەنگی پاڵەوان بوونمان دەجێڕین. هەستێکم هەیە ناتوانم پێناسەی بکەم، سپاس بۆ خوا. ئەوەی لەسەرمان بۆ کردمان ئینشاءەڵا جامەکەش دەبەینەوە. قەدەمنا لەعەلیانا و ئینشاءەڵا لەقەف. بەم سەرکەوتنە لاوانی زەورا گەیشتنە یاری کۆتایی و لاوانی مینای پاڵەوانی وەرزی ڕابردوژ ماڵ ئاوایان لە خولەکە کرد. لە یاریەکەی تری هەمان قۆناغیش لاوانی پێشمەرگەی سلێمانی دوای بردنەوەیان لە لاوانی نەجەف بە گۆڵێکی ڕێژوان نەسرەدین وەکو لە یانی دووەم خۆیان گەیاندا یاری کۆتایی خولەکە. ئومێد ئیبراهیم، گەلی کوردستان، هەولێر.